نزیک بە 40 ساڵ دەبێت ناوچە سنوورییەکانی سۆران و چۆمان ئەمنیەت و ئاسایشیان تێکچووە بەهۆی شەڕی وڵاتانی دراوسێ لەگەڵ پارتە نەیارەکانیان. ناوچەکە ئارامی بۆ ژیانی هاوڵاتیان تیانەماوە و ناتوانن ئازادانە ژیان بگوزەرێنن و بژێوی ژیانیان دابین بکەن، هاوڵاتیانیش دەڵێن، گەڕاندنەوەی ئارامی بۆ ناوچەکە ئەرکی لەپێشینەی حکومەتە و پێویستە حکومەت چیتر لە نائارامی ناوچەکە بێدەنگ نەبێت. ئەو نائارامیە بۆتە هۆی کێشەیەکی زۆر گەورە بۆ ژیانی ڕۆژانەی هاوڵاتیان، خەڵکێکی زۆر بۆ بەدەستهێنانی بژێوی ژیانیان ڕوویان لە ناوچە سنووریەکان کردووە، بە تایبەتی لە وەرزی هاوینان کە پشت بە کشتوکاڵ دەبەستن. ئەو خەڵکانەی کە دەچن بۆ ئەو ناوچانە لە وەرزی هاوینان کە بەشی زۆرایەتی خەڵک ڕوو لەو ناوچانە دەکەن بۆ بەدەستهێنانی بژێوی ژیانیان و هەروها ئەو ماڵە ڕەوەندانەی کە لەوێ ئەژین ژیانیان کەوتۆتە مەترسی. پێویستە لەسەر حکوومەتی فیدراڵی عێراق و هەم لەسەر حکوومەتی هەرێمی کوردستان هەوڵی ڕاگرتنی ئەو بۆردومانانە بدەن، لە هەمان کاتدا پێویستە قەرەبۆی زیان لێکەوتوان، زیانە گیانی و مادیەکانی خەڵکی، بێگومان خەڵکی سڤیل لەو بۆردومانانە دەبێتە قوربانی و پێویستە حکوومەتی عێراق سەروەری خاکی خۆی بپارێزێت و هەرێمی کوردستانیش بە هەماهەنگی پێکەوە قەرەبۆی زیان لێکەوتوانی ئەو بۆردومانانە بکەن کە ئەمە لە لایەکی دیکە زەرری زەرر بە کەرتی گەشتیاری و لە هەمان کاتدا زەرر بە کشت و کاڵیش دەگەێنێت. بەپێی یاسا نێودەوڵەتییەکان پاراستنی سنوورەکان و گەڕاندنەوەی ئارامی ئەرکی حکومەتی عێراق و هەرێمی کوردستانە، بە بۆچوونی چاودێران ئەوەی ئێستا لە هەرێمی کوردستان ئەگوزەرێ حکومەتی هەرێم و عێراق ئەخاتە ژێر پرسیارەوە و نەمانی ئارامی دانیشتوانی سەر سنوور بە پێشێلکردنی یاسا و بەرژەوەندیە حیزبیەکان ئەژمار دەکەن. لە هەموو لایەکەوە ئێمە سنوورەکانمان پێشێل دەکرێن، هەم سنوورە ئاوییەکانمان، هەم سنوورە سنووری ئاسمانییەکانمان، هەم سنووری زەویشمان، ئەرزیشمان پێشێل ئەکرێتن. ئەرکی پاراستنی وەکو دەڵێ ئەرکی سەرەکی پاراستنی ئەم سنوورانە لە ئەستۆی حکوومەتی ناوەندیە بە دەرەجەیەک، بە دەرەجە دوو لە ئەستۆی حکوومەتی هەرێمی کوردستانە بە زمنی ئەوەی هەرێمێکە هەرێمێکی فیدرالیە لە ناو حکوومەتی ناوەندیە، بۆیە ئەرکی هەردووک لایەنە بە پێی یاسا نێودەوڵەتیەکان کە ئەم سنوورانە بپارێزن. پێشێلکردنی ئەمانە پێشێلکردنی یاسا نێودەوڵەتیەکانە. لە ماوەی مانگی ڕابردوو لە دەڤەری برادۆست و بناری قەندیل نۆ کەس بەهۆی بۆردومانی فڕۆکە جەنگییەکانی تورکیا بریندار بوونە و چوار کەسیش شەهید بوونە و ساڵانە ڕووداوی جەرگبڕی هاوشێوە دووبارە دەبێتەوە و هاوڵاتیانی مەدەنی دەبنە قوربانی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.